سلاو بینرانی عزیزی برنامه کانی تلویزیونی کوملا امکاتو گشکاتی گیجانتم بردوام کیلی شادی و کامرانی بیت عزیزان والا القی کی دیکی برنامه راو دیدار و هاتوینه تو خدمتتان بو پیشکش کردنی برگو بابتکانی او برنامه یا کبریتی ل پیشکش کردنی چاو پیکوتنیک ک کانالی آسمانی رگا سبارت بل نه جورا و جودرکانی هنر و ادبیات کریکاری لگل هاوری سعیدی امانی پیکی هناوا بو هیوی جگای سرنجو رازمندی وی عزیز بیت فرمون بو بینینی بینرانی خوشویستم کاتتان شاد خوشحالم بوی هات مو خدمتتان بو پیشکش کردنی القی کی نوې برنامه کار توری ام القی برنامه تایبته به ادب و هنری کریکاریو جګاو رګای لملمدان کوم لایت کانتا بو گفتوګو کردن لسر ام بابتو تیشی قست نسر ادب و هنری کریکاریو کاریګریتی د پرسین ادب و هنر رګز یکی سرکی ململانه کوم لایتیا نو سر یان هنرمند له هلو مرجی باوی سرمایداری دا آزاد و سربسته یا کات یک آزاد و سربسته که هوای آزادی هل دمشو خباد لپیناوی دادکا. تا چند ادب و هنر کاریگریتی ارینیان لسر بزوتنوی کریکاری و خواست آزادی خواز و یکسانی خوازکانیان هیا. بولام دانه ام پرسیارانو چند پرسیاری کتر میوانداری برز سعید امانی سرنوسری گوواری پیشنگو نو سر ورگر رکن کاک سعید زور بخیر بید. زور سپاس بو برستان و بو کانال برزکتان و سلاویشی گرم بو همو بینرانی ام کانالا لخزمتان هم. دوباره سپاس. کاک سعید سرطا ده پرسم. ادب و هنر خوی رگزی که ململانی کمالایتی رگزی که سرکیه؟ من پیم خوشا لیوی و دست پیب کم که که چی نکری کار؟ و کو پرسنگی که کمالایتی لکوملگا دا در کوتو خو یعنی بونی خوی سلمند و لسردمانک دا که ادعای به دست و گرتنی دسالاتی کرد یعنی با است گشه کرد که ویستی دسالاتی کمالایتی به دست و بگرید و کو چکیک بو برو پیش بردنی آرمانکانی هنر و ادبیاتک تایبت بخوشی خلقند یا بلین هنر و ادبیات یک لجیر تأثیری ام گرایش دا هات بون که استا ایما وکو هنر و ادبیاتی کریکاری دیناسین هنر و ادبیاتی کریکاری دورو نقشه کی برجسته بولا براو پیش بردنی آرمان یکسانی خوازدکان او آرمانانی که با گراوندی فکری پشتو یعن آلو گوری بنارتی بولا کوملگا دا بد صلات گاندنی چینی کری کار یا بر حصرین و هم او نه متانم وکلا کومل گادا بونی هی و تی کوشرانی ربازی بزوت نوی کری کاری کردو یانتا دروش مو امانزی خو یان ول پیناوی د تی کوشاون یعنی کاک سعید افو لگل گشکر نی سامانی مادی دای خود بر هم هنند هنر و ادب کی شان بشانی او د خلقیت هر چی دی که کمالایتی لکمالگاه دا که سر حال داد هنر و ادبیاتی که تایبت باو چینش سر حال داد اما توفته و نتبه وایا چینی کریکار لسردم یک دا که دستالات به دستاو دا گرید یا لدستالات نزیگ دا بیتوا وک باسم کر هنر و ادبیاتی که تایبتی بخوی دا خلقه ند وکو نمونکان اگر باس بکن دا توانین باسی سردمی کمونی پاریس بکن سرحلدانی کسانی که وکو اوژین پوتیه بخول خاندنی او شعرانو یا کسانی که کلم زمینه دا کاریان کرده و دکونا خزمت برو پیش بردنی امانزکانی امبزوت نوایا یا لسردمانک دا که شورشی مزنی اکتبر نظامی سرمایداری لروسیه دا روخینید و دا صلات به دسته و دا گرید لو مقطع زمانی دا هنر و ادبیاتی کریکاری وکو هنر و ادبیاتی تایبد با چینی کی مادی لکوملگا دا وکو و چینی کی تایبد که چینی کریکار بید دیتا بون گشده کد و تأثیری برچاوی لآسی دنیا دا دبینین که لده 20-30 زاینی دا لأوروپا و لأمریکا بشیوی کی برچاو گشه کرنکی دبینین کسانیک دبینین که لپیناو او گرایشه دا خریکن دنوسن و خویان متعلق با چینه دا زانن و برهمی زور برچاو انسانی و تا او رو کشکا گرینگی خویان دزنده و دخل خن که اک سعید و تا یک او ترید
هنرمند یا نوسری سرکوتو یا خود دقی کی نمر لو کات دا بر هم دیت که ل ناوجرگی ململانی چیناتی دا یعنی مبارزی چیناتی دا باش داره اما تا چند درسته؟ اما ل اگر چاولی بکنی یعنی ل همو بوارکان دا بر همی سرکوتو من هی بر همی لوازش من هی بله. اما ل بواری خباتی چیناتیش دا یا لبواری هنر و ادبیاتی کریکاریش دا تقریبا اما هر صدق دکات اما دتوانین اماجه به برهمی زور سرکوتو کین و دتوانین اماجه به برهمی تنیا شعاریش کین یعنی برهمک برهم هاتو ک تنیا و کو شعارک دتوانین چاوی لیبکی یعنی به بشکل هنر و ادبیات ناسراوا دتوانین اماجهش به برهمک کین و کو رومانی نینا و کو رومانی که بنابراین که ماکسیم گورکی دایک و کو برهم کانی جک لندن مثلا خوشهای خشمی یا بر حال هشوی خسرا یا بر حال یعنی لم گرای شجدا برهمی نوازو بتو یعنی بتو معنا که ایم بتوانین پیناسی چی هنری یا ادبی توابی پیبدین بونی هی و تیشی دا هی که تنیا چوتا قالبی شعاره ولا یعنی لقالبی شعار دا بوچونه کانی خو در بریو کا زورتر او کسانی که رخنه لا لم گرایشه هنری و ادبیه که هنر و ادبیات کری کانی به دگرن که پیان وایت همو یعنی سرتاپای برهمکا چوتا خدمت ایدئولوژی کی تایبه تا و تقریبا متوانین فقط به هنر و ادبیات کی شعاری پیناسب کین لحالک دا اما غدری که کلم گرایشه دکرید هنر و ادبیاتی کری کاری جوکو همو بشکانی تری هنر و ادبیاتی که استعمال دنیا دا دیناسین با همو تایبت بندیکانی و خوانی برهمی نوازو به تواوتی هنریه یا ادبیه و خوانی تنده کش برهمه که لاوازن که اکساید لبرمبر هنر و ادبیاتی کری کاری هنر و ادبیاتی کش هی لخزمت دا صلات دار و سرمایه دارانه او ما بستی چیه؟ هنر و ادبیات ببیلانه که و بلانگریه که و لنظام سرمایه داری و با هنر و ادبیاتی که پیدلن تنیا هنر لپینا و هنر دا یعنی با کلی دا چیه تا خزمت بر جواندی که نظام سرمایه داری یا نظامی که استال دنیا دا صلات داره تنیا هنر و ادبیاتی که با گش ام برجواندی داد شو تو و برجواندی کانی خسته تم ترسی و آوانیش مترسی کان هست پیا کردو لسر خویان و بوی بمشی و حمله پیا دکن توان باری دکن با ایدئولوژیک بون توان باری دکن با سربتینیک بون توان باری دکن با اوی تنیا شعاریه توان باری دکن با اوی گو کسانی کلم زمینه دا خریکی فعالیتی هنری و ادبی معنا فقط تنیا کسانی که ایدئولوژیستو کسانی که کسر بچینه که تایبتو امانن اما گرایشا به پیشوانی گرایشا کانی دی که لهنر و ادبیاتی زیهانده ادبیاتی که آوریلا جیانو خباتو هیوا و آواتو آرزوکانی چین یک دعوتو که لکمالگا دا فراموش کراوا پراویس خراوا فراموش کراوا و شیاری دکاتو به نسبت مافکانی خودی هنر و ادبیاتی کری کاریش خوانی یعنی بوچونی رادیکالی تدایه که دست بعد بو مناسبات ریشه یکان دیوی بیان گورد و گوران کاری ریشه ای لکوملگا دا بدی بیند و تیشی دایه که تنیا دا توانین بلین واتایی که ریفورمیستی هیا فقط یعنی زیادریش او بشه دا که ویت برخنه که رادیکالانه دیوید لگل مناسبات کمالاتی کن برخورد که و آلگور ریشهی پیگ بینه کریکاران و زحمت کشان لو وضعیت فلکت باری که استاد تیدین لعقل رگای وشیار کردنویان به معفکانیان رزگار بکد و لم رگای شوایه که دسیت خزمت خباتی چینایتی و پیناسکی آواده کریک که اما گرایشه کسر بچینی کریک کردنه خودی هنر و ادبیاتی کری کاریش بشه که لهنر و ادبیاتی جهانی و ام جیا کرنوی بو اویکا حمله بکن سر و توانباری بکن که اویکا چوتا خزمت بو چون یا چینه کی تایبته و رگای دستیان بید بو اوی هر چی زیاتر بیکتن سرکوتی او کسانه بکن که لم زمینه دا قلم فرسایی کن
و دیانویت آثارێک یا بەرهەمێکی بەرحاڵ ئینسانی لە خۆیان بەجێ بێڵن و بە یعنی لە کۆمەلگادا بتوانێت تەئسیرێکی هەوێ لەسەر ژیانی کرێکانان یعنی شاک سەعید ئەو بانگەوازەی کە لە مێژە ئەکرێت بەتاڵکردنەوەی ئەدەب و هونەر لە ئایدۆلۆژیا لە پەیوەندیگرتن بە چینێکی دیاریکراو لە سیاسەت و حیزبایەتی بەو پێی ڕێزت ئەمە بۆ چوونێکی تەواو خۆی ئایدۆلۆژیکە یان نادروستە؟ نازانم هونەر و ئەدەبیات دوورخستنەوەی لە حیزب یا بەرحاڵ لە خەباتی چینایەتی یا زۆرتر ئەوەی دەڵان کە لە خزمەت ئایدۆلۆژیایەکی تایبەتدابێم پێم وایە هەموو ئینسانەکان لە کۆمەلگادا خاوەنی باگراوەندێکی فکری تایبەتن سەر بە ئایدۆلۆژیایەکن و ڕەنگە لە خەباتی ڕۆژانەشیاندا لە پێناو بەرژەوەندی چینێکی تایبەت دابزوڵێنەوە و لە هەموو ئەم ئینسانانەشدا بەرحاڵیان بەتایبەتی ئەو کەسانی کە لە بواری هونەر و ئەدەبیات تا کار دەکەن کەسی هونەرمەند هەڵدەکەوێت. ئێستا بینە سەر ئەو کەسانی کە لە بواری هونەر و ئەدەبیاتی کرێکاییدا یا بەرحاڵ لە بوارێکدا کار دەکەن کە بەرهەمەکانیان هێندێک مەسایل ئیدئۆلۆژیکی بەسەردازاڵ دەبێت و ئەمانە پێیان وایە کە ناتوانن بە خاتری ئەوەی کە لەژێ تەسیری ئەو ئیدئۆلۆژیەدان بەرهەمی ئەدەبی بە تەواو مەعنا و نابخوڵکێنن. بە نەزەری من ئەمە وانییە دەگەڕێتەوە، یعنی هەموو ئەوانە دەگەڕێتەوە سەر توانایی خودی هونەرمەندەکە. هیچ هونەرمەندێک وەختە دەبێتە ئەندامی حیزبێکی کۆمونیستی، دەبێتە ئەندامی حیزبێکی چەپ یا دەبێتە ئەندامی حیزبێک بە ئیدئۆلۆژیەکی تایبەتەوە، یعنی لەوێ واداری ناکەن کە یعنی ئەو حیزبە ئەو ئیدئۆلۆژیە ئەم هونەرمەندە وادار ناکات کە توانایەکانی بخاتە خزمەت بەرەو پێشبرنی ئامانجەکانی، بەڵکە ئەو خودی هونەرمەندەکەی لەژێر تەئسیری ئەو ئیدئۆلۆژیەدا بەرهەمەکانی تەئسیری ئەم ئیدئۆلۆژیە وەردەگرێت. دەنا خودی هونەرمەندەکە چەندە توێستا هەمان بووە، مەسەن کەسی زۆر بەتوانامان هەیە فەرسکەین خودی شاملو، خودی شاملو کە چاولێ بکەین ئەندامی حیزبێکی چە بووە سەرەتا، ولی بەرهەمەکانی چاولێ دەکەی بەرهەمی یعنی دەچێتە قاڵبی بەرهەمی پێشکەوتن خوازانەوە، دەچێتە قاڵبی بەرهەمی بەرگریەوە، دەچێتە قاڵبی بەرهەمێکی ئینسانی تەکامول یافتە لە ئاستی دنیادا. ئەمە دەگەڕێتەوە سەر خودی توانای کەسەکە و دەتوانین ئاماژە بە زۆربەی بەرهەمەکانی ماکسیم گورگی بکەین کە هیچی کەم نییە لەو بەرهەمانە یا لەو ڕۆمانانە لەو شانۆنامانەی کە پێیان وایە ئەمە سەر بە هیچ ئیدۆلۆژیەک نییە و بەرهەمێکی زۆر سەرکەوتووی دنیای خوڵخاوە. ئەگەر تۆ چاولێ بکەیت لەباری جوانی ناسی و ئیستاتیکیشەوە، ئەگەر سەرنجی ناوەرۆکی بەرهەمەکانی ماکسیم گورکی بدەی ئەو پەیوەندیانەی کە لە جامیعەدا بوون باسی کردن و لە ڕێگای ئەو یعنی بەرحاڵ قسە و باسێکی کە لە نێوان قارەمانەکانیدا ڕادوو بەدەڵ دەکرێت دێنێ باسی شتەکان دەکات، یعنی ئەو جوانی ناسی کە لێوێژدا ئەو کەڵکی لێوەرگرتووە زۆر بەرزترە لە ئیستاتیکا و جوانی ناسیەکی کە بەسەر بەرهەمەکانی دیکەدا کە لە دنیادا پێیان وایە ئەمە بەرهەمێکی داتەکە و لە ئیدئۆلۆژیکە بەرهەمێکی سرفەن ئەدەبی هونەریە. بۆ یە واقعیتەکە ئەوەیە تۆ چۆن دەڕوانیە ئەو مەسەری سافەرسکەین تۆ ڕەنگە تەنیا وەختی نای ماکسیم گورکی دەبیستی چون لە سەردەمی شۆرشی ئۆکتۆبردا بۆ چۆن بەرهەمەکانی چۆتە خزمەت ئەو شۆڕشەوە، چون لەو سەردەمەدا هەوڵی داوە کە کرێکاران و زەحمەتکێشانی ناوچەیەکی تایبەت وشیار بکاتەوە، ماف و بەرحەڵ ئازادیەکانیانان پێ بناسێنێ و بەشدار بووە بە سەرکەوتن گەیاندنی شۆڕشێکی مەزنی جیهانی. ئەمە تۆ هەر ناوت بیست پێت وابێ ئەم تەواوی بەرهەمەکانی بۆ خوێندنەوە نابن، چون دەوەختی دەیخوێنیەوە دەزانێ ئمە ئیدئۆلۆژیەکی تایبەت بە سەریدازاڵە. لە حاڵێکدا تۆ ئەگەر هات لە باری چێژ وەرگرتن لە بەرهەمەکانی بێنی بیخوێنیەوە، یعنی بە80% یا لااقل زۆربەی زۆری بەرهەمەکانی خودی ماکسیم گورکیش کەمە وەکو یەکێک لە بەرجەستەکانی ئەم گرایشە ئەدەب هونەریە دەیناسین، واقعان چێژت پێ دەبەخشێ، یعنی کەمترت چێژ پێ نابەخشێ لە تەواوی ئەو بەرهەمانەی کە ئێمە بەرهەمێکی داتەکە و لە مەسایلی ئیدئۆلۆژیک و بەرحاڵ سەربەستینێکی تایبەت دەیناسین. و پێشم خۆش بوو ئاماژە بۆ ئەوە بکەم کە هەر بەرهەمێکی کە بەناوی هونەر و ئەدەبیات لە هەموو بوارەکاندا، چه سینەما بێ، چه تەلەڤیزیۆن بێ، چه شانۆ بێ، چه رادیۆیی بێ، بەرحاڵ ڕۆمان و شیعر و هەرچێک بێت، تۆ یعنی ناتوانێ بەبێ ئەوەی کە فکرێکی لە پشتەوە بێ ئەمە بێتە بوون.
هر خودی است اگه تاولیم که این طور کمالاتی که متعی به شبکه محوری که پر بوله سریالی جورا جوری اروپایی و ترکیو امانه نم. اگه تو تاولی دکی امانه با ظاهر حلقری هیچ بگراند که فکری نیم تنیاز سرگرم کنندن بلام نبست کلی خیلی پشت بگراند که فکری که لپشت ام چالکی ها لپشت ام برحال برهمانه و شردراواته و لپشت ام چالکیانه و شردراواته و واقعا زور زور بگراند که مخربه یعنی دی اصلا بشی زوری روداوکانی نیو ام سریالانه هیچ پیوندی که به جیانی خلکی آسایی کوملگاو نیا رنگ پیوندی به جیانی کوملکی بچوگ لخلکی دنیا و که دبیت بشی دولمند و سرودمندی کوملگا که جیانی هن گنی و فقط سرگر مکانن بوتا اوی که چونی بگذارن چون خوشگذارانی بکن چون پاشقلی یکتری بدن چون جیانی یکتری بشوینن یعنی تو دیبینی ام خلکان وادار کردو که اگه چاو لو سریانانه نکی پیدوه تواوی دنیا لو پر رفاه ده هیز غم و کشو گرفته که ناو تنیا ماو توا اوی که خریش خوش گزرانی بی ولی وش ده لحد افراحته که ده پس اما تخریب کردنی کوملگایه اما سرگرم کردنی خلکا بو فراموش کردنی واقعیت عینی کانی کوملگا که به نظر من امانش هموی خوی ده کری بلین باگراوند ایدولوژیک تایبتیان نپشتوه که سعید باسی مکسیم گورگیت کرده و تی که هی دلیت کریکار لشونی کاری خویا لو پیوندی که لگل خوان کار هیتی ادب یک دخول قینه ارکی نوسر و هنرمند چونتی گواستنوی او وزعیتا با روش گشتیکو بخواست و آمانجکو چونه کپی کردنه یا خود اتوانه استی که برزی استاتی که مثلا دروس که ارزم کردی دگره تو سر خودی توانای او هنرمنده بله. وقت چنده او هنرمنده قال بوله هنرکی خویده چه رومانه، شعره، شانو نامه دروس کردنی پیکری که وینا کردنی جیانی کری کاری بر حالت چوارسی و ایشگنو دروس کردنی فیلمی که با گواسنو ایشی و جیانو مناسباتی روژانی ام کری کارا بو پیشاندانی رو به جامعه دگره تو سر اوی که ام انسانا چند قول در که جیانی او کریکاره کردوا و چندش مسلط بسر بواره هنرکی خوی دا که کارکی واب کاد ام گواسنوی راست و خو کوپی کردن نبید بلکه لچوارچیوی استاتیکا و جوانی ناسی دا لچوارچیوی که هنری دا بینه او یعنی ام یعنی او واتایی که مبستی خویتی او هدفی که با خوی حیاتی بیگوازه تا وقتی که ما چاولا پیکره کده که این وقتی که ما فیلم کده بینین وقتی که ما شعره کده خوینین و شانو نامه کده بینین لپیش دا چیه جیلی ورده گرین جا دوایا ام چیه جیلی ورده گرتنه سرن زده بزاین باگراوند که فکری که حیاتی چیه من پیم خوش لیر دا نمونه یک بین موا یه ما استاد دلائن رنگ هنر و ادبیاتی کریکاری نتوانه لعاستی که برزی امروی دا یعنی تکنولوژی و تکنیکی چی که امرو که هیب توانه کل کلی ورگری یا اصلا لو چوارچی و دا زینه بیتوا من بش بحالی خو مختک چاو لفیلمی تایتانیک دا کم پی موی بر همه کریکاریه یا لعقل بشکی کشتی تایتانیک بچو کراوی کوملگی او رو ایمه با طبقاتی جورا و جورا طبقی خوار خوار و با کریکاران و خلکی فقیر و هجار و اوی که جیانی پر لکل مرگی و نهامتی داند راوا طبقه کانی شب تایده تو برخواد طبقه سر سر و که دولمنده کانوان جیانی همو یعنی نشان داو با چیه و خری کن جیانی ان روژان چون دا گذاره اوی که لو پری رفاه هجدایا خری کی چیه بله. ام فیلمه تو وقت که چاوی لیده که بکرهات تکنیک یک تیده شیوی درست کردن که سرسامد دکا یعنی رنگ تو اگر انسان که تیج بین نبی نتوانی بتوانی یعنی درکی بو چونی ام در هنه رب که ما بستی چی بو لم درست کردنی ام فیلم پرزرق و برقی که لطواوی دینا دنگی داو تو ببرهمه که سرمایه داری دجمیر دره یا برحال اگر زور بیر لینا که و برحال سرگرم کننده و یا مسائل که عشقی خریک تعقیب دکا لحالک داتو که چاولی دکی بواقع لویده چوسان نوی کریا کار کند بینی بیاد در بستی سرمایه داری لیه دا بیار رحمی سرمایه داری لیه دا خوان مجی لیه دا شدت او آو پری چوسان نوی دا بینی که ل طرف نیز سرمایه داران و
سبارەت بە کرێکاران و زەحمەتکێشان دەکرێت. تی باشە، ئەمە بوو ئەمە بە بەرهەمێکی کرێکاری نەزانین، بوو ئەمە بەشێک لەو هونەر و ئەدەبیاتە نەزانین کە پێی دەڵێن گرایشێک لە ئەدەب و هونەر و ئەدەبیاتە کە پێی دەڵێن سربەچینی کرێکار و زەحمەتکێشانە. دی ئێمە هینایەتی لە ئاستێکی تیکنیکی بەرزدا باسی ژیانی کرێکارانمان بۆ دەکات، باسی ژیانی سرمایەدارانمان بۆ دەکات، باسی مناسباتی بینیانمان بۆ دەکات. بەس دەگەڕێتە وەستانی خودی بینەریش وەختێک چاو لە سریالە هەروو سریالانی کە باسمان کرد لە پێشدا لە کانالە ماوەرەکانە بڵاو دەبێتەوە چی حاڵی دەبێت، چۆنی وەردەگرێ، دەگەڕێتەوە سەر خودی بینەر و کەشتی تایتانیک دەبینێ، یا بەرحاڵ ڕۆمانەکەی ماکسیم گورکی یا نینا، یا بەرحاڵ بەرهەمەکانی دیکەی وەکو مسە خوشەهای خەشمی جەک لەندن و زۆر بەرهەمی دیکەی زۆر بنێوبانکەن کە ئێستا من حزووری زێهنم نییە. بەسەر ئەمانە چیان لێ هەڵدێنجێ؟ بۆ یە واقعان بەشێکی دەگەڕێتەوە سەر وشیاری خوێنەر بینەر و وەرگر. کاک سەعید، بوونی ئەدیب یا هونەرمەند لە سەنتەری ململانە کۆمەڵایەتییەکاندا یاخود بەرپرسیارەتی لە ڕوبەڕووبوونەوەی کێشەکاندا. بۆ نمونە باسی مەکسیم گۆرگی کرد کە خۆی هەڵسوراوێکی سۆسیالیستیش بوو، زەحمەتێکی زۆری لە کار و ژیانی کرێکاری و زەحمەتکێشیا چەشتووە. نازم حکمەت تەمەنێکی لە سیجن و لەوانە بەسەر بردووە. زۆرێک لە ئەدیب و هونەرمەندە کرێکاریەکان سۆسیالیستەکان ناڕەحەتێکی زۆریان بینیوە. ئەمە مەرجە ئەدیب و هونەرمەند هەمیشە لەو سەنتەرە دابێ، هەمیشە لەو لە جەنگەی ئەو بەربەرەکانی دابێ. هونەر و یانی هونەرمەند و ئەدیب بەشێکن لە کۆمەلگا، بەشێکن لەو ئینسانانەی کە لەم کۆمەلگای ئێمەدا دەژین بە هەموو تایبەتمەندییەکی ئینسانیەوە. دیارە شتێکی کە جیایان دەکاتەوە لە خەڵکی ئاسایی تواناییەکی ذاتیە کە لە وجودیاندا هەیە. پس ئەم ئینسانانە دەتوانێت هەموو جۆرە گرایشێکی فکری یا باگراوندێکی ئیدئۆلۆژیک و فکری هەبێت. ئەو ئینسانانە دەتوانن لە جەرگەی خەباتی شۆڕژێرانەدا بەرگریدا چینایەتیدا لە مەیداندا بن. جیاوازیەکیان لەگەڵ خەباتکارانی دیکە کە هەیە ئەوەیە کە ئەوان خاوەنی تواناییەکی تایبەتترن بێزگەلەوەی کە ڕۆژانە ئەرکی شۆڕژێرانی خوانددە بەنە پێشێ، لە بوارێکی دیکەشدا دەتوانن سەرگەرمی وشیاری دان بە کۆمەلگا بن، خەریکی وشیارکردنەوەی خەڵک بن لە قاڵبێکی هونەری و ئەدەبیدا. دیارە ئێمە پێشتر کوتمان کە شوعار نا بەڵکە بەرهەمێکی دەسێتە قاڵبێکی هونەر و ئەدەبیاتەوە بە خاوەن بە جوانی ناسی تایبەت بە خۆیەوە، بە ئیستاتیکای تایبەت بە خۆیەوە، بە یعنی بەرهەمێکی بەرزی ئەدەبی. پس ئەم ئینسانە خۆی پێشم وابێ هەمیشە ئینسانە هونەرمەندەکان بە دلیلی ئەوەی کە هەستێکی قوڵیان بە نیسبەت مناسباتی کۆمەلگای سەرمایەداری هەیە، دەرکی قوڵیان بە نیسبەتی زوڵم و زۆرێکی کە لە چینێکی تایبەتی کۆمەلگا لە کرێکاران و زەحمەتکێشان و لە خەڵکی فەقیر و هەژاری کۆمەلگا دەکرێت، ئەمانە زووتر هەست بەو نەهامەتیانە دەکەن و زووتر ئەکسول عەمەل نیشان دەدەن و زۆریش تەبیعیە کە ئەوان لە یەکەمین کەسەکان بن کە لە بواری خەباتی ڕۆژانەدا حزوریان هەیە کە هەروەک دەژبینین بوون و زۆر بەشیان ئەو ئینسانە بەتوانایەنە کە سەردەمانێک ژیانێکی کوڵەمەرجیان بۆ هەموو ئەو کەسە بە هەڵکەوتانی کە دەیانبینین هەموو کەسانێک بوون کە دەورانی منداڵیان زۆر بە سەرمەسەری گوزراوە و لە داهاتوودا هێناویانە ئەم نەهامەتیانە کردوتە هەوینی بەرهەمەکانیان. بۆیە من دەڵێم ئەرێ تەأسیری کەسی هونەرمەند، کەسی ئەدیب، شاعیر لە مەیدانی مبارزە و ململانی ڕۆژاندا زۆر زەرورە، چون ئەوان بەتواناترن لە خەڵکە ئاساییەکە، لە خەڵکە سیاسیەکەش بە تایبەت. کاک سەعید، لەمە دەڵێم مەسەلەن لێنین قسەیەکی هەیە بۆ ڕۆمانی دایک، ئەڵێت چەند ساڵێک پێم وایە 7 ساڵ شۆڕشی ڕووسیای پێشخست. قسەیەکی تر هەیە لەبارەی نووسەرێکی ترەوە، ناوی نووسەرەکە بزەبت لە یادم نییە، بەڵام ئەڵێت نووسەری پێم وایە ڕاوچیەک ئەوانە ئەڵێت دەورێکی زۆری لە ڕزگارکردنی مسکێنان و ڕایەتەکانی ڕوسیادا هەبوو. مەسەرەن سرودەکەی ئۆچین بۆتیە خۆ دەزانی تا ئێستاش لە زۆربەی مناسەباتە کرێکاریەکانە دەوترێتەوە. کاریگەری
ادب و هنری کریکاری لسر بزوتنوی کریکاری تا چنده؟ اگر با کورتی ولام بدم و دبی بلام کاریگری کی زور زور قولی هبوا بله. مثلا بو بگره اینو هر بو اولی پرسیاری کرد که باسی ماکسیم گورکیت کرد و بر حال اوشتانی که لینین و کور رهبری شورشی گوری اکتبر باسی دکات هو واقعیه وقتی مثلا فرض کنیم اونی بر همکانی مارکس بله. لباری سیاسی و دینی بیا لباری کمالاتی و لباری مناسباتی کار و سرمایه و اوشیاری ادات کمالگا و اما رنگا زور کسب قولی درکی نکن خلقی بیا سواد و برحال آسایی نیو کمالگا باشی نتوانن وری گرن بلام وقتی ماکسیم گورکی لقالبی رومانک دا زور به زمانه کی ساده دینیت مناسباتی او کمالگایا درد و آزار و رنج و هیوا و آواتکانی او خلکا به زمانه کی شیرینی ادبی سرکوتو باز دکات دیاره یعنی شان به شانی بر همکانی مارکس تأثیر لسر او کمالگای دادنی و هر اوج بو یعنی لینین به حس کردن بو تأثیر قولی که بر همه کی برزی ادبی و کو دایکی ماکسیم گورکی لکمالگا دادین او اقصدکا یعنی شان بشانی هولکانی لینین که وکو مارکسیستی لکمالگا در ریبری شورش چی گوری کردوا دیویتی که بر همکانی ماکسیم گورکیش وکو ادیبی کی وشیار لکمالگا دا اینی او تأثیری داناوا که اکساید تازه او زیادتریش لوده چیتی پیش او دلی ده سال پیش اخستو وی واقعا نیر دائمه دبی یعنی درک با گرینگی او بر همکانی که اکساید او سردمه ادب و هنری کریکاری رولی که برچاوی بینیوه نکر لبابلین لجیهان دا لای خوش من هنده نکسری گورو دیار هبوه مثلا دور باین روین چیروکانی سمدی بهرنگی کاریگری خوی تا استش ماوه نوسینکانی مثلا چیروکانی علی اشرفی دروشان و ربوار و احمد بازگرو یا خود تنانت اوانی که تا استش هنده چالکی ماوه بلان پیموه اما زیاتر بو سردمانی که پیشوتر اگر رده و هست نا که دیست دا پاشکشه لو بزوتنو ادبی و هنری کریکاری هیا؟ هر لا سرطه یعنی لا یکم پرسیاری دا اما تقریبا چوینه اواره و باسی او من که که هر سردم یک دا بزوتنوی کریکاری گشه کردو و هنر و ادبیاتیش گشه کردو و بله. جایدی و مقطعه کن تو دی لزمانی سرتیستکان و تا دی مثلا مرحل کومونی پاریس روداوکانی امریکا شورشی اکتبری مزن یا لخونه لدوران شورشی خلش ایران در سال 57 هتاوی ده که مجالک دخول خد لوی دا چینی کریکاری ایران زور بتوانه و دین میدان و منگرتنی گوره ل پیش سازی نو داوره دخن و لویش دا وقت چینی کریکار رولش گوره ل شورش ده هیا هنر و ادبیاتی کریکاریش هرچند بشه کی زوری ترجمه آثاری هنرمندان و ادیبانی سربچینی کریکاری دروی ایران بون بلام هر خودی اوا یعنی اونده او آثار اللہ فاصله او دو سه ساله سرطه شورشی خلکی ایران دا لیران دا ترجمه دا کریته و برو پیدا دکات تقریبا لسی سالی رابردو یا بلین لی هیز مقتبعی لیجوی ایران دا نمونه نبوا اما دیارا بردوام دو بیتا دیتا دوای سالکانی شست و برحال د صلات گرتنی تواوی کوماری اسلامی و فضای کی کراوه کل کردستان ایران د خلقیت و حضوری هزه کی چپی وکو ببورم کاملا لو میدانه دا دیرش دا یعنی وقتی که تو بزوتنوی کردستان ایران خلچی کردستان ایران بزوتنوی شورش جرانی ام خلکا دبینی باله کی چپا باله کی سر بکریکار و زحمتیش و هنرمندان و ادیبان که لعاستی ایران دا گوشاری ان خراوات سر و لوی دا فضایشی کراوه دبینن پیوز دبن بم جریانه و ولی چوارچیوی تشکیلاتی کاملا دا کانونی هنر و ادبیاتی پیش رو کریکاری دروز دکن ولی او زمینی دا دینن آثارکانی خویان که لجیر تأثیری شورشی خلقی ایران دا و لجیر تأثیری او هنر و ادبیات کریکاری که لو چند ساله دا بروی پیدا کردوا و اوانش خویان لجیر ام تأثیر دان و دستیان داوت قلم دینن لو چوارچیوی دا دریجه بفعالیتی خویان دن ولا چوارچیوی
کانونیش دا نشریه یک یا بلین گوارێک بنی گواری پیشنگ در دکن با اوی که مجموعه بر همکانی خواهنین تی دا رو با کومالگا ایرائه بدن. لو سردمه دا گشه ام شیوه لهنر و ادبیاتی سربچینی کریکار هر دگره تاو با اوی شورش یکی کومالایتی پر نفوذی زیندو لساحه کردستانی ایران دا بونی بوا. بره بره که ام شورش پاشک شده کاد زور طبيعي مثلا برحال تشيني كريكاري ايران سر كرد كريت وفزاكا بيت الفزايك يبر لخفقان وبستا يعني بوكو همو شو انا كاني ديكي ورده ورده ام قرايشة باشك شده كان سعيد اما تاسانا واقعيتي هي بيش كوتيني سرما داري و شر تايفي ومسهبي ومالي ملية كان داهنان و بابلين داهنان كجيتو بابلين ادبي رگریه که لبردم ادب هنری کرکاریه. بستگی با و هیه که او روداوانه سر به چه باگراوندی که فکری ایدئولوژیک و مسائل سیاسی. اگر بونمونه مثلا استاد چاولا روداوکانی ام دوائیه بکن. سر حلدان جریانه که جنایتکاری کونه پرستی وکو داعش. اما توابی ناوچه که خستوتا مترسیه و. یعنی اصلا جیانی انسانی توشی نکسو مختل کردوا تأثیری لسر همو رنگ گرایش هنری و ادبی کان بچینی کریکاری شو ادبی یا لعقل هر فضایی که دوای پاشکشی شورش ل ایران و برحال سر هلدانی ام جریانت اسلامیانه ل ولاتانی ناوچکو او انی که پیدا کترا بهاری عربی و کدیت من مرحله سن کامل و جریانانه خریکن ریبری امر داوانه دکنو اوانه اما دیار بو هیچی او هیواب او هیوایی تیدا با دی ندکرا که بکرید هنر و ادبیات کریکاری تیدا بگشه توا حضوری چینی کریکار لو بزوت نوانه دا هرچند برچاو بلام اونده به هیز نبو که بتوانه بالانس که واب گورد که ام هنر و ادبیات گشه بکات نمونه که چکوله ازده فرزن هر او مقاومت یک مانگی شارکی چکولی و کوبانی چه هلایه که ناوته با اصلا چه جیانه که نوی چه جوله که نوی ناوته بر هنر و ادبیات اگر تو چاولا تورکو ملایتی کام که یعنی ام مقاومتی ام خلکا که ما با خلکی که آسایی ما اندازانی یا دازانی یا پیم هر چند اما دلائن خلک دبی متکی به هزی خوی بو ولیر دا واقعیتی ام بوچونه درده کهوید ام مقاومتی ام خلکا رشوروت وفقير وهجارة كدسي داوت تساكو الدفاع لأخوي دكاب زانا تواوي دينا هجاندوا همو أو هنرمندو نوسرو شاعراني كإما بيما بماويكي زورة بيدنجن أما بالنسبة هنا باشك شاعن كردو خزاونة قوشي تنياي خوانو يا بي هواي خوانو يعني هواي كي دي كيب برا كردون همو دستيان داوت وقلم همو تقريبا خريكن لا استعيش وتعريفي أم خوراقرية دا شد نوسن بر هم دخول قینه دوری انا بنشن یعنی آتو ذاتو حساب مثلا تو بینه تعمیمی بدا یا بر حل اصلی که بر انتر دا تصوری بکن اگر ام خوراگریه لکوبانی هی لسر تاثری کردستان دا یا بر حل لباشوری کردستان با 1500 کلومتری که باسی دا کین یا لو شو یعنی که لعراق دا لسوریا خلق بم حماسه و دفاعی لقازان جو بر جواندی کانی خوی لآزادی خوی لآزادی جن و برابری جن و رول جنی که دراو با هیزا کانی یا پگه یا او جنانی که لو برگری دا خریکن قارماتی دنیوانن بدرید بزانه تأثیر که چند داده بو وی واقعیت که اویا یعنی لهر زمان اگده تو برگری یکی انسانی یا برحال سرهلدان یک جوله یک بزوت نوی کری کاری دا گشته و یا بر حال بزوت نوی یک دکه وی تر رکل لقازان جو بر جواندی خلکی خوار وی کوملگا کری کاران و زحمت کشان و بشی چوساوی کوملگا دا دکه وی تر را تأثیری اوا کاری گرده یعنی اما اکات او بلین ادب و هنری کری کاری لو کات دا سرکو تو برو پیش چوا کل بزوت نو کوملایت یا رواو با بلین آزادی خواز و یکسانی خواز اکان حل پیک راو راستی که اویه یعنی ام خودی هنر و ادبیاتی کریکاریش بشه که ل بزوت نوی کریکاری ل کاتیک دا گشده که گشده که ل حکاسیک دا توشی نکسو تغبستن دبید اوش پاشک شده که بویا اره من پیم وایا پیوندی راست و خوی لگل حضوری
چالاکانی چینی کرێکار لە ساحی خەباتی کۆمەڵایەتیدا لە حزووری چالاکانەی هەموو بزوتنەوە کۆمەڵایەتەکان وەکو بزوتنەوەی ژنان بزوتنەوەی لاوان بزوتنەوە خوێندکاری ئەوانەوە هەیە کە لە کۆمەڵگا دەچەندە چالاکم و هەر بەو پێش ئەم هونەر و ئەدەبیاتە گەشە دەکا. هونەر و ئەدەبیاتی کرێکاریش دیارە. ئێمە دەڵێن لە چەندین بەش پێک دێ بەشێکی کە بە شێوەیەکی ڕادیکاڵ فکرکاتەوە دەیەوێ ئاڵوگۆڕی بنەڕەتی پێک بێنێ بەشێکی ڕیفۆرم خوازە بەشێکشی کە ئێمە پێی دەڵێن هونەر و ئەدەبیاتی پێشڕەو کە دیفاع لە بەرژەوەندیەکانی بزوتنەوەی ژنان و بزوتنەوەی کرێکاران و بزوتنەوەی خوێندکاران و لاوان و بەرحاڵ هەموو پێشکەوتنێکی کۆمەڵایەتی دەکات کە دەچێتە خزمەت ئینسانیەتەوە. پێت وایە ڕێگەزێکی یا بڵێن فاکتەرێکی سەرکەوتن و بەرەو پێشچوونی ئەدەبی کرێکاری ئاوردانەوەی نووسەر یا هونەرمەندی ئەو بوارەیە لە ڕابردووی خەباتکارانی چینی کرێکار؟ وەختێک ئەم هونەرمەندە دەستدەداتە قەڵەمیا دەیەوێت بەرهەمێک بخۆڵقێنێت، دیارە حتمەن کەسێکی شارەزایە بە مێژووی ئەم بزوتنەوە. ئەگەر لە زەمینەی بزوتنەوەی کرێکاریدا یا هاوشان یا خۆی چالاکی بزوتنەوەی کرێکاریە یا لە بواری هونەر و ئەدەبیاتی کرێکاریدا کار دەکات، حتمەن کەسێکی شارەزا بەسەر مێژووی ئەم هونەر و ئەدەبیاتەدایە. یعنی بەرهەمەکانی ئەم هونەر و ئەدەبیاتەی خوێندوەتەوە و تەأسیر و کاریگەری لێوەرگرتون و کردوونیەتە هەوێنی بەرهەمەکانی خۆی بە تایبەتمەندی خۆیەوە، نەگەوەی بڵین کۆپی کردو و هێناوی تێر ئەوە دەرخواردی مەداتەوە. بۆیە ئەوش دەگرێتەوە سەر تواناییەکان. بەڵێ ئەگەر بانی ڕاست بڵێن جوابی کۆنکرێتی پرسیارەکە بدەمەوە ئەوەیەکە واقعان ئەم هونەرمەندە کە هونەرمەندێک یا فەرسان نووسەرێک یا ئەدیبێکی واقعی بێ شارەزایە بە ڕابردووی ئەم هونەر و ئەدەبیاتەوە تەأسیری لێ وەرگرتووە. کاک سەعید، من دواپرسیارم بۆ گێڕانەوەی ڕۆڵی کاریگەری ئەدەب و هونەری کرێکاری بەتایبەتی بۆ بەرزەستەبوونی ڕۆڵی لە ململانە کۆمەڵایەتیەکاندا بە قازانجی ئازادی و یەکسانی ڕۆژگارێکی باشتر چی بکرێت باشە؟ من خۆم پێم وایە هەموو ئەو کەسانەی کە خۆیان بە چالاکی بزوتنەوەی کرێکاری بزوتنەوەی ژنان بزوتنەوە پێشکەوتن خوازە کۆمەڵایەتیەکان دەزانن و دەستیان داوەتە قەڵەم و دەیانەوێ خۆیان وەکو هونەرمەند و ئەدیب و شاعیر پێناسە بکەن، ئەوەیە کە واقعان دەبێ حەول بدەین، یعنی لە هەوڵی ئەوەدا بین بە قوڵی هەست بەو زەروریەتە بکەین، هەست بە دەور و نەخشی هونەر و ئەدەبیات لە کاری سیاسی کاری کۆمەڵایەتیدا بکەین. مەسەن تۆ بۆ نمونە، یعنی هەموو ڕاگەیەنەرەکان بلا ئیستیسنا بۆ دەرخواردی وتارێکی سیاسی بە کۆمەڵگا حتمەن دەبێت چاشنیەک یا فارسیەکەی دەزانم پەرحاڵ وەکو چاشنیەکی لەگەڵ پێشکەش بکەن کە وەکو شێعرێک بێت، وەکو سرودێک بێت، وەکو گۆرانیەک بێت، وەکو یعنی شتێکی خارج لە مەسائلی سیاسی کە بچێتە چوارچێوەی هونەر و ئەدەبیاتەوە و خاوەنی جوانی ناسیەکی سربە و بەشە لە چالاکی کۆمەڵایەتی بێت تا بتوانێ ئەم شتەی خۆی بە جۆگر بگەێنێ. یعنی لە ئێسا خۆمان لە هەموو حیزبەکاندا لە هەموو چالاکیەکانماندا لە هەموو خەباتێکدا تۆ میتینگێک بەرپا دەکەی پێشەوەی کە وتارخۆی وتارەکەی بخوێنێتەوە حتمەن لە سرود ئیستفادە دەکەی، لە شێعر ئیستفادە دەکەی، لە کەسێک خەریکە دقێکی ئەدەبی دەخوێنێتەوە ئیستیفادە دەکەی. دیارە شان بە شانی ئەم وتارە سیاسیە بگرە کاریگەرتر لەو هونەر و ئەدەبیات تەأسیری هەیە و ئەم کەسانش دەتوانن کاریگەری لەسەر کۆمەڵگا دانێن، تەأسیری گەورەیان لەم بزوتنەوانەدا هەبێت کە واقعان بۆ خۆیان ساخ ببێتنەوە کە دەیانەوێت لەم بوارەدا فعالیت بکەن و بەرهەمی بەتەواو مەعنا هونەری و ئەدەبی لەو زمینەدا بخوڵقێنن کە هەم وەکو بەرهەمێکی ئەدەبی چاوی لێ بکرێ نەک شوعاری و هەم خزمەتێک شێن بە بزوتنەوە موردی نەزەری خۆیان کە دەڵێن بزوتنەوەی کرێکاری یا بەرحاڵ هەر بزوتنەوەیکی کۆمەڵاتی پێشکەوتن خوازایە کردبێت. بەڕێز سەعیدی ئەمانی سەرنووسەری گۆڤاری پێشەنگ و نووسەر و وەرگێڕ، سوپاس بۆ ئامادەبوون و بەشداریت. منیش سوپاسی ئەوە دەکەم بۆ ئەو مەجالەی ڕەخساندان، سوپاسی کانالی
ڕێگادە کەم هیوادارم لە کارەکانتاندا سەرکەوتوبن و سپاسی هەموو ئەو بینەرانش دەکەم کە تا ئێستا بینەری ئەمە بوون. دووبارە سپاس. بینەرانی خۆشەویست بەم جۆرە هاتینە کۆتایی ئەم ئەڵقەی بەرنامەی کار سپاس بۆ ئێوەش هەر شاد و کامەران بن. بینەرانی خۆشەویست بەم جۆرە هاتینە کۆتایی بەرنامەی ئەمڕۆمان تا بێ گەیشتنەوەیەکی تر و دیدارێکی تر شاد و کامەران بن.